لەوەرزی سەرما و سۆڵان نزیک دەبینەوە. هێشتا دیار نییە کەی حکوومەت بەرمیلێک نەوتی سپی بەسەر ماڵاندا دابش دەکات. بۆ ئەم ساڵیش حکوومەت بڕیارە بەرمیلێک نەوت بە سەد هەزار دینار بار ماڵێک بدات و خەڵکی هەڵەبجەش ڕەتی دەکەنەوە بەو بڕاپارە بەرمیلە نەوتەکە وەربگرن. لەو بارەیەوە بەشێک لا وڵاتیان قسە بۆ پەیام دەکەن. ناوەڵا. بەچی وەریگری تۆ کە معاشێک و نەوێ ئەمەش کاسپەکەی ئاوایەوە چی وەریگری کاکە؟ سێم ساڵە هیچ بنوتمە وەرنەگررت و بە ساڵزاری جەرگی زۆری ناگری. چونکە لە باشوور لە جنوب بە سی هزارە هیچ معقول نینە لایەنەوە ساڵزار و ساڵ سێ هزار ببرێت. ئەی من ئەگەر ئەوە سێ چوار ساڵە نەوتم وەرنەگررتوە ئەگەر دا باش پرێ بەس سەد هەزاری ناراگەیش مەمنونم لە بەرەوەی لە بازار بە 260 هزارە. نەوەڵا مادەنی وەڵای نازام ئەو من نەخۆم ناتوانم ئەو ڕێە بەم نەخۆمەوە وەکو من نەوەڵا من بە من بێ ئەڵێم هەر سێ سا هەنوێن لەسێ ساغ بەڕۆ ژووریش بێت نەکو کەی وڵاتە کاکەی متیان براتم باوەڕ ناکەم من شخصی خۆم وەری ناگرم. نرخی بەرمیلێک نەوت لە بازاردا 260 هزار دینارە. بە شێوەیەک هاوڵاتیان توانای کڕینیان نییە و خێزانەکانی ژێشتا چاوەڕوانی بەرمیلێک نەوتن. تاکو بۆ زستانی ئەم ساڵ ماڵەکانیان بە سارد و سڕی بەڕێنەکەن. بەعام هەموو شتێک گران بووە. باشە هەموو شتێک گران بووە. ئەمەش هەموو سەرچاوەکان یەگەڕێتەوە بۆ چەند بەرپرسێک با خەلان پڕەکەن و خەڵکە فەقیر وژارەکە ژیانی چینی ئێمە بوو بە دوو طبەقە و چینی وەسەمان نەماوە تەوەقەیەک زۆر وان لەسەرەوە تەبەقەیەکی زۆر وا لە خوارۆ. بەپی وتەی هاوڵاتیان لە سەدا نەوەتی خەڵک بۆ زستان ئەم ساڵ نەوت لە ماڵەکانیاندا نییە. لە پارێزگای هەڵەبجا 44 وەکیلی خۆراک ماوە. هێشتا نەوتی سێ ساڵی پێشتریان پێنەدراوە. بۆیە دیار نییە ئەم ساڵ حکوومەت نەوت بۆ نرخە گرانە بەسەر هاوڵاتیاندا دابش دەکات یان ناوشەوەی سەرجەم قەیرانەکانی دیکە حکوومەت خەڵک دووچاری بارگرانێکی گەورە و قورس دەکاتەوە. سامر فەتاح کەناڵی ئاسمانی پەیام هەڵەبجە.